تقریبا من ئەمە 70 ساڵ عمرە عمرمە تا ئێستا شتی وام نەبینیوە، لە وشکە ساڵی، لە نەخۆشی، لە هەموو شتێ. جارێ ئەو هەنجیر ئەمساڵ یەک هەنجیری پێوە نەخوراوە، هەر یەکسەر ئاوا خراپ بووە و ناوەکەی هین بووە، ناوەکەی گەنیوە هەنجیرەکە. نەخۆشیێکی زۆر زۆری زۆر خراپی پێوە هەنجیرەکە. دوو جار بڕیومانە، هەم هەڵی داوەتەم، هەر بەرەکەی باش نەبووە. هەر هەنجیرە کۆرپە بووبێ باشترە، ئەو هەنجیرە گەورەکان هیچی باش نەبووە. دەرمانی زۆرمان تاقی کردوەوە بۆ مەسەلەی ئەم کرم و ئەم نەوەشتانە. مەسەل من ئەوە گێلاسە، هەر لەقێکی نییە، لەوانەیە 50 کرمی تیا بێ گەر بیشکێنیت. تۆ کرم لێدا کەس نازانێت، دەرمانیشی بۆ شوێنی هەر تەسیری لێ ناکە. ئەم هەنارە سەریکە، ئەم دیوەی چەند جوانە، ئەم دیوەی گڕەکە لێدا ئاوایە. ئێستا ئەوە لەچی کە بڕوانە ئەم لەسەی. ئەمە یەکێکە لەو نەخۆشیانەی کە مێرووەکان دروستی ئەکەن. تەبعەن کۆمەڵێک نەخۆشیمان هەیە کە ڕووەک تووشی ئەبێ، نەخۆشی ڤایرۆسی هەیە، بەکتری هەیە، کرم هەیە، ئەمە مێرووەکان دروستی ئەکەن. تەبعەن لە مێرووە توێکڵدارەکانن. کاتێک کە دارێک لە وڵاتێکەوە دێنیتە وڵاتێکی تر، تۆوێک لە وڵاتێکەوە دێنیتە وڵاتێکی تر، ئەبێ ئەمە یعنی ئەتوانم بڵێم زۆر زۆر لە ڕێوشوێنێکی زۆر تەندروستی و ئەمنی زۆر گەورەدا بێت، چونکە جاری وا هەیە ئەم تۆوە هەندێک میکرۆبی پێوەیە، چ بەکتریا و کەڕوو یان ڤایرۆس بێ، یان هەندێک مێرووی پێوەیە، هەندێک کرمی پێوەیە، هەندێک گەرای پێوەیە کە ڕەنگە بۆ وڵاتەکەی خۆیان ئاسایی بێ، بەڵام کە دەیهێنیتە وڵاتێکی تر ئەگەری ئەوەی هەیە کارەساتێکی لێ بقەومێ. ئەم نەخۆشیە ئێمە ئەگەر بۆ 20 ساڵ پێشتر سێرکن دەبینی ئەم نەخۆشیە نەبووە، بەڵام ئێستا ئەم نەخۆشیە دروست بووە. لە بنەڕەت تا ئەم نەخۆشیە نەخۆشی مزرەمانەکانە، ئێستا ئێمە هەنجیرەکان گیرۆدەی بوون، لەبەر ئەوە لە وڵاتێکی ترەوە بە ڕوەکی ترەوە بە نەمامی ترەوە هاتووەتە ئێرە، چونکە لەم وڵاتە ئێمە گرفتە گەورەکە ئەوەیە هیچ کۆنترۆڵێک نییە. کە کۆنترۆڵ نەبوو، گەراکان، تۆوەکان، میکرۆبەکان بە ڕوەکەوە، بە خۆڵەوە، بە تۆوەکانەوە دێتە ئێرە، لێرە کارەساتێک، چونکە کاتێک زیندەوەر، بە تایبەتی مێروو، بە تایبەتی بەکتریا یان زیندەوەرەکانی تر کە نەخۆشی دروستەکەن، چ نەخۆشی مرۆڤ بێ یا نەخۆشی ڕوەکەکان بێ، ئەشێ لە وڵاتی خۆیاندا، لەو شوێنەی کە پێی دەوترێ شوێنی نیشتەجێبوونی خۆیان، کارەساتی گەورەیان لێ نەقەومێ یان بە ئاسانی بە دەرمانێک چارەسەر بکرێت، چونکە ئەو خۆی گونجاندووە بۆ بیئێ، بۆ ژینگەیەکی تایبەت. بەڵام کاتێ دەچێتە وڵاتێکی تر ئەبینێ ژینگەیەکی ترە، کەش و هەوایەکی ترە، کۆمەڵێک شتی تر ئەگوزەرێ، ئەشێ ئەو زیندەوەرە گەشە نەکا، بمرێ و ئەشێ زیندەوەرێکی زۆر خەتەرناکی لێ دروست ببێ. ئێستا ئەم دیاردەی کە لێرە ئەبینێ کە بۆ دەیەیەکی زیاتر لە 10 ساڵە باخدارەکانی گیرۆدە بوو کردووە، بە تەواوی بەرهەمی هەنجیری زۆر زۆر کەم کردووەتەوە، هەم لە quality ە، هەم لە ڕێژە، هەم لە چۆنیەتیشا بەروبوومەکەی باش نییە. ئەم نەخۆشە لای ئێمە نەبووە، لە وڵاتێکی ترەوە هاتووە، لە شێوەیەکی ترەوە ئەبینی. کاتێک کە دراسەیەکەی من نمونەی ئەم نەخۆشیەم بردە بەریتانیا، ئەم نەخۆشیە ڕەچەڵەکەی بۆ کالیفۆرنیا گەڕێتەوە، لەسەر مزرەمەنیەکان، لەسەر پرتەقال، لەسەر لیمۆ، لەسەر نارنج. خۆی ئەسڵی ئەم نەخۆشیە بۆ ئەوانەیە، بەڵام کە هاتووەتە ئێرە خۆی گونجاندووە لەسەر گەڵای هەنجیر هەیە، بە تەواوی بەروبوومی هەنجیری تێکداوە. ئەوە 10 ساڵە ئەبینی عیلاجیش ناکرێ. خۆ چەندین جار ڕێنمایی ئەوانەی کە ڕێنمایی کشتوکاڵیە دەن، پسپۆڕەکان، تەنانەت نێردراوە بۆ ئێران، بۆ وڵاتانی تر، لێرە پسپۆڕی تر هاتووە سەیری کردووە. عیلاجێکی ئاسایی ئەو مادە دژە مێروانەیە کە چەورن بۆی بەکاردێنرێ، بەڵام چەندین جار جوتیارەکانی ئێمە بەکاریان هێناوە، ئەبینی لاش نەچووە. گۆڕانی کەشوە کاریگەری هەبووە. ئاخر ئەم نەخۆشیە ینی پێویست ئەکا لە زستانێکی زۆر سەختا تێپەڕێ. ئەبینی ئێمە بۆ 10 ساڵە بێ زستانێکی وا سەختمان نەبووە کە 2 مانگ، 3 مانگ بەردەوام بێ، بۆ نمونە ئەوەی پێی دەڵێن زقم، ئەوەی پێی دەڵێن پلەی گەرمی ژێر سفر. لەبەرەوەی ئێستا بۆ نمونە ئەگەر پار و پێرار بە نمونە وەرگین، تەنها 10 ڕۆژ ئەگەر ئەو دەرەجە حرارەیەمان هەبووە، ئەو پلە گەرمی ژێر سفرەمان هەبووە، بە 10 ڕۆژ ئەمە بەس نییە بۆ لەناوبردنی. لەبەر ئەوە ئەتوانم بڵێم کەش و هەوای زستانیش دیسان کەش و هەوایەکی لەبارە بۆ گەشەکردن و مانەوەی ئەم نەخۆشیە. تاکە ڕێگای لە ناوبردنی ئەم نەخۆشە پێویستی بە دراسێکی قوڵەیە. ئەکرێ ئەو دەرمانەی کە خودی ئەم مێرووە لە ناو بەرێ ئێستا بەکاریان هێناوە و لە ناویشی نابا. دیارە گۆڕانکاریەک لەم مێرووەدا ڕوویداوە، لەبەرەوە پێویستی بە دراسەیەکی قوڵ هەیە.